ژنان ڕجائن بەس واز لەمە بێنن سە پیاو کاتێ ئەڕوا بۆ ناو تەعزیە ها خەتێکە جوان ئەیگرێ بۆ ناو تەعزیەکە فاتیحایە ئەدا و ڕێک تێ تۆ ناو پیاوەکانە ئیسە ژن وا نیە ئەوە مەلیح لە ماڵ دەرچووە عابا چڵکنە ڕەشەکەیۆ ئەلێراکەوە دەرەچێ جوان ئەوە جارێ هاوسێیکیان ئەدوینێ لەیلە گیان چۆنی باشی ئەحواڵ چۆنی مەلیحە باشی وەڵای باشم ئەی کێکت دروست نەکرد نا ئێستا تێمەوەیە کێک دروست ئەکەم با بڕۆم بۆ ناو تەعزیەکەی مان ناسکە سێ ڕۆژە بەخوا نەڕۆیمە ئەڕۆم تۆزێ ئەگیرم و تێم و دە باشە خوا دە بڕۆ بڕۆ ئەوە هات ئەوە هات ئیسا ئەمانە سێ ڕۆژە عەیبیان نییە کوڕۆ بینە خوای گەورە سەبوریانی داوە ئەوە هات سە گەرمیانەکە سلام علیکم وەڵی دوێنە بینیم لە خەواوە بان ئەسپێ سپی بەخوای ئەوەنە خۆشم گەرەکی هەموو جارێ داوە قەو ماڵمانە ئەوت مەلیحە چۆنی ئەی ڕووت ڕەش بێ ئینجا دوای ئەوە وسکتۆن و ئەمانە کاتە گیران و جوان دوای هیلاک نەمانە ناگیرن هەر قساکە هەر ناگیرن ئینجا دوای ئەوە ڕووناک چۆنی باشی ئەی کاوە ژنی نەهاورد کوڕت نە وەڵا نەیهاوردە ئێ باشە کچێ لەیلە هەیە بەخوایەکە حەزەکەی بۆ تێرم ئەی خرامان گیان چۆنی باشی ئەحواڵت وەڵای باشم وەڵای من ئەم کوڕە ئەم کوڕە مرد بەخوا وێران بیمە ناتوانم هیچ بخەمە بان هیچ درۆشەکە ساڕا کێک دروستەکە واز لەم درۆ بێرن ئەوە هاتوو ئەوە اینجا هاتوو لەیلە گیانەوە تێم ئەی کێ لەورە بی وەڵا.